دمانه تتلاكيب كين بو أمروج كروجي دياني أفريقيانا أما دمانه بيسمي كأفريق كومكاكي أما داما فيها ليسا سدس بيت نابو كلية كبني أفريق نابو زنداني كبني نابو كشتينيان أما أمروج ما بخش بأفريقيا كان وزور كسمان بني كلديروا بندران أفريقيا كان دمانه بس أما كين لم رجدا رجي كيزور بني أبو أفريقيا چونکە ئافرەت ژنجیان ئازادی ئافرەت دایکە ئافرەت ببوونی ئافرەت سەربەستێکی زۆر بەدی دەهێنرێت و وەکو دەبینین ڕۆژانە ئافرەتی زۆر دەکوژرێت لە ژیانەکان بەبوونی هەندێک کەشەی کۆمەڵایەتی و زۆر بابەتی نامان بەڵامانێ ئەوە نییە کە ئافرەت تاکێکی لاوازدا ئافرەت تاکێکە کە هەمیشە لە سەر پێەکانی خۆی وەستاوە ئافرەت ئەو تاکێک کە بێ شتێک ناڕوخێ ئێمە ڕۆژانە زۆر دەبینین کە لە ئافرەتەکانمان ژێژیان دەکرێتە سەر زۆر دەبینین کە ئازارێکی زۆریان دەدرێت بەڵام هێشتاش بە ناوەستاون لەوە نەوەستاون کەوەی تێک بشکەن بخێن بەڵکو هێشتا هەڵدەدن بۆ ئەوەی سەربەست بن بۆ ئەوەی وەکو تاکێک لە کۆمەڵگەکەماندا بە ئاسایی بنووسن